شارەکانی باشووری کوردستان بوون ژمارەیەك ڕێکخراوی خوێرخواز لە شاری کەرکووک دوای بڵاوکردنەوەی راپۆرتێك سەبارەت بە خراپی گوزەرانی ئەو ئاوارانە بڕێك هاوکاری و یارمەتیان گەیاندا ئەو ئاوارانی خۆرئاوای کوردستان کە لە گەڕەکێکی کەرکووک نشتەجێن. لای خۆشیانەوە کوردانی خۆرئاوا سوازگوزاری براباشوورەکانیان بوون کە باوشیان بۆ کردوونەتەوە و نەهامەتیەکانی ژیانیان لەگەڵدا دابەش دەکەن. دوای بڵاوبوونەوەی راپۆرتێک لە کەناڵی ئاسمانی کەرکووک سەبارەت بە گوزەرانی چەند خێزانێکی ئاوارەی کوبانێ و سەرەکانی کە لە گەڕەکی دەروازەی شاری کەرکووک نیشتەجێن، ڕێکخراوەکانی کۆمەڵەی ئینسانی عێراق و کۆمەڵەی هیوا بە هاوکاری چەند خێرخوازێك بۆ باشترکردنی ژیانی ئەو ئاوارانی خۆرئاوای کوردستان بڕێک کەلوپەل و پێداویستیان گەیاندا و خێزانە ئاوارانە. ژیانی کەرکووک بوو راپۆرتێکی کرد لەسەرم بابڵێن خەلکی کۆبانی و سەرەکانی هاتنەتە کەرکووک تەقریبەن دە 15 خێزانەکە بن فێترەوە بوو خەلکی خێرخوازی ئەم شارە لە هەموو نەتەوە کەسەکان وا بڵێن خواردن و جلوبەرگ و ئەم شتانەیان بمان ناردو هەندێکی بە پارە یارمەتی داین و بە شیر و شتی پێداویستی مناڵەمانە دابەشمان کردە سەر خێزانەکانی سەرەکانی و کۆبانی ڕۆژاوای کوردستان کە پەنایان بردۆتە شاری کەرکووک. لابەرامبەر ئەو هاوکاریانەش خێزانە ئاوارەکانی کۆبانێ و سەرەکانی سوپاسی ڕێکخراوەکانیان کرد کە بەدەنگیانەوە هاتوون و کەلوپەل و پێداویستیان بۆ دابین کردوون. مۆلانەوە سەتان خۆش و یاردمێکی خۆشمە کرد سەتان خۆش مۆلانەوە کەس مۆلانەکرد گەنجەوە سەتان خۆش مۆلانەوە هاوکاری لمە کردن بەرەکات ڤێرسن یانی دکتۆر ئەوی بەهاری کاری ئەمە دەکا بەرەکات ڤێرسن یانی جا هەواڵا ڕادبێژە تۆپ دکرد ژمارە تین تێن بەرەکات ڤێرسن مساعدە مەرعانین و مساعدە پەرادمە و مەواد دانمە و ئەم گەلەک ژوان مەمنون. سەدەی بیست بۆ کوردان بە گشتی و کوردانی خۆرئاوا و کۆبانێ بە تایبەت سەدەی نەهامەتی و بەدبەختی و ماڵوێرانی بوو لەلایەک کەڵەکوڕ و ئاسکەکسانیان لە بەرەکانی جەنگ لە کۆبانێ سنگی خۆیان کردووە بە قەڵغانی پاراستنی خاچی کوردستان و خانەوادەکانیشیان دوای قبوڵ نەکردنی ژیانی ژێردەستەیی و زوڵم و ستەمی تیرۆریستان ماڵەکانی خۆیان جێهێشت و لە باشووری کوردستان لەو پەڕی نەهامەتیدا ژیان دەگوزەرێنن. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. با دووبارە خوێندنەوەی سەردێڕی هەواڵەکان کۆتایی بە هەواڵەکان دێنین. مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان مەراسی